بینەرانی خۆشەویستی تیش تیوی لە هەر جێگایەکەن سڵاو ڕێزی من و هاوکارانم لە ستدیۆ هەواڵەکانەوە پێشکەشتان بێ لەگەڵمان بن بۆ گەشتی هەواڵەکانی ئەمڕۆ سەرەتاش سەردێڕی چەند هەواڵێک نیشتیمانپەروەرانی کوردستان چالاکی تەبلیغیان بەڕێوە برد گرانی دیاری هەمیشەی ڕژیم بۆ خەڵکی ئێرانە ئەمریکا ناوگانێکی دیکە ڕەوانەی کەنداو دەکات نەبسوودن وەکەکو ئەرکێن گشتی بن ژەئالیە سێیەم دەژی پێویستی سەمینارێک لەسەر فەرهەنگسازی لە زمانی کوردی لە هەولێردا بەڕێوە چوو درێژە هەواڵەکان پێشمەرگەکانی شار و ئەندامان و لایەنگرانی حزبی دموکرات چالاکی بەرینی تەبلیغیان با بۆنەی نزیکبوونی ساڵوەگەڕی شەهیدبوونی دکتۆر قاسملوو بەڕێوە برد بەپێی هەواڵی گەیشتوو بە ناوەندی هەواڵی تیشک ڕۆژی هەینی 24 جۆزەردان پێشمەرگەکانی شار ئەندامان و لایەنگرانی حزبی دموکرات لە بەرەبەری نزیکبوونەوەی سیهەمین ساڵیادی تێرۆرکردنی ڕێبەری هەمیشە زیندووی گەلەکەمان دکتۆر قاسملوو لە شارەکانی مەهاباد و پیرانشاردا چالاکی تەبلیغیان بەڕێوە برد دڵسۆزانی حزبی دموکرات با بڵاوکردنەوەی تراکت پۆستێر وێنەی ڕێبەرانی شەهید نووسینی دروشم و هەڵکردنی ئاڵای کوردستان و دانانی جامانە چالاکی بەرینی تەبلیغیان بەڕێوە بردووە و پەیمانیان لەگەڵ شەهیدانی گەل و حزب نوێ کردووەتەوە ئەو شوێنانەی کە لە مەهاباددا چالاکی تەبلیغیان تێدا بەڕێوە چووە بریتین لە شاخەکانی هەمزاوا، وزندەرێ، باخی شایگان، ئەسحابەی سپی، مەیدانی ئیستقلال، مەیدانچەی حەسەنزادە و چوارڕێیانی ئازادی. هەروەها لە گۆڕستانی کۆنەخانەی پیرانشار و دۆڵی هەوشینان لە نێوان مەهاباد و پیرانشاردا چالاکی تەبلیغی بەڕێوە چووە. دایکی شەهیدێکی حزبی دموکراتی کوردستانی ئێران لە شاری بۆکان و دایکی دوو شەهیدی ڕێگای ڕزگاری کوردستان لە شاری مەریوان ماڵاواییان لە ژیان کرد. ڕۆژی هەینی 24 جۆزەردان دایە شەریفە مورادی دایکی شەهیدان تەهاو شەمسە ڕۆستەمی خەڵکی گوندی هوویە لە ناوچەی ژاوەرۆ بە هۆی نەخۆشی لە تەمەنی 73 ساڵیدا کۆچی دوایی کرد. دایە شەریفە یەکێک لە دڵسۆزانی بەئەمەکی حیزب و جوڵانەوەی ڕزگاری خوازی کوردستان بوو کە ساڵانە 1-2 جار سەردانی حیزب و بنەماڵی شەهیدانی دەکرد و کاتێکیش دەگەڕایەوە بۆ ڕۆژهەڵاتی کوردستان بەبێ ئەوەی بترسێت هەموو جارێک بڵاوکراوەکانی حیزبی لەگەڵ خۆی دەبردەوە و دەیگەیاندا دەستی ئەندامانی حیزب شەهید تەها ڕۆستەمی پێشمەرگەی دڵسۆز و ئازای حزبی دیموکرات لە ساڵی 1362 لە شەڕێکی نابەرابەر لەگەڵ هێزی تیرۆریستی سپای پاسدارانەدا لە هەنجیرانی ناوچەی مەریوان پاش نواندنی قارەمانەتیەکی بێ وێنە شەهید بوو. شەهید شەمسە ڕۆستەمی کادری بەوەجی حزبی دیموکرات لە ساڵی 1382 هێتاویدا لە گوندی مێراوی ناوچەی سنا وێڕای چەند کەس لە هاوڕێیانی کەوتنە کەمینی هێزە دژەمرۆیی و داگیرکەرەکانی کوردستان و بەداخەوە شەهید بوو. شایانی ئاماژەیەکە مستەفا ڕۆستەمی هاوسەری دایە شەریفە و باوکی شەهیدان تەهاو شەمسە کە لە ساڵی 1384دا کۆچی دوایی کرد ئەندامی چالاکی حزبی دیموکرات بووە و چەندین جار لەگەڵ دایە شەریفە لەلایەن جاش و بەکرێگیراوانی هێزە ئیتلاعاتیەکانی ڕێژیمەوە ئازار و ئەشکەنجەی دەرونی و جەستەیی دراون و بەردەوام لە ژێرگوشاردا بوون. هەروەها ڕۆژی پێنجشەمە 23 جۆزەردان دایە ئامینە عەلیزادە ناسراو بەکابان دایکی شەهید ئیبراهیم شوجاعی ناسراو بەشەماڵ خەڵکی شاری بۆکان کۆچی دوایی کرد شەهید شەماڵ پێشمەرگەی هێزی بەیان لە ساڵی 1341 هەتاویدا لەدایک بوو ناوبراو پێشمەرگەیەکی دڵسۆز و کادری دەرەجە سێی حیزب بووە کە لە ساڵی 1365 هەتاویدا لە ئەنجامی شەڕ و تێکەڵچوون لەگەڵ هێزە داگیرکەر و سەرکوتکەرەکانی ڕێژیمی ئیسلامی ئێران لە گوندی شیلاناوێدا شەهید بوو. حزبی دموکراتی کوردستانی ئێران سەرخۆشی لە بنەماڵە خزم و کەسوکاری دایە ئامینە و دایە شەریفە دەکات و خۆی بە شەریکی خەمیان دەزانێت. ژنە هاوڵاتیەکی کوردی خەڵکی بەخشی بانگان سەربە شاری پاوە بەهۆی کێشەی بنەماڵەییەوە کۆتایی بە ژیانی خۆی هێنا.
به پی راپورتی گیشتو به ناوندی حوالی تیشک، روژی هینی 24 جوزردن، جنیکی تمن 32 ساله به ناوی شیوا خسروی، کچی ولی خلکی بینگانی سربشاری پاوا به هوی کشه بنا مالایی و کتای بجیانی خوی هینا. ام جنه کرده بخواردنی حبی برنج، دستی داوت خوکجی و ترمکی روانه پزشکی یاسایی شاری کرماشان کراوا. ام جنه حوالاتی کرده دو روز پیش لخوکجی اکی، تلاقی لمردکی ورگرت بو دایکی دو مندالا. هر لم پیوندی دا روژی چوارشمه 22 جوزردن، جنیکی لاو بناوی جیلا مزفری تمن 25 سال کچی عارف، خلکی گوندی پشتی سربشاری کامیاران، با هوی کشی بنا مالایی و لرگای خو حلواسین و کتایی بجیانی خوی هنوا. دو هاولاتی کرد خلکی شارکانی ورمه و سردشت لاو داخن کن. لگور نوچه نوخوی کوبلاو بونه، روژا این 14 حزیران 2019 ولاتی بناو اسقر عظیمزاده یه تمن 40 سال او خلک باجار ارومیه که بو سیران لدور خار گنده لیک بنا باجار پیران شارکر بو نوبری ددام آوژانی ده راستی بویر تی او دخنقه. هودم لباجار مهبادی جی جوان اکیدن یه کرد یه خلک باجار سردشتی یه بناو محمد خزری یه تمن 34 سالی او کره عبدالباقی او کارمند خانه‌نشینی یه اداره یا شارداری یا باجار سردشتی دده ما که حتی نا دو زاروکین وی نو آبند باجار مهاباده نوبری حال داد داکو زاروکین خواه رزگار که لی بسده ما نبونا نواندین هاورهاتین دوی جهیده او ولاتی بخواه بو گوری. به صدام خمساری او گهندان او هر وسط جداهی دانین و برپسین رژیم دنابر و باجار سینوری او نتوه این غیر فارس او خزمتگزاری این وکی نواند این هاورهاتن جیه سیران او حوجهی این سپوری بو ولاتیان دبن از صدام بویرین وها. خلکی کردستان به گرتن و نردنی گرته ویدیویی لمندالکانیان با جاری که دیکه ولامی که توندیان به برپرسان رژیم و هولا نزوککانیان با پراویس خستنی زمانی دکی دایوا. دوا بدوای اوی که یکیتی جنانی دموکراتی کردستانی ایران به درکردنی بانگش نامه یک لروژی 22 جوزردان داو به مبستی دجایتی لگال بریاری وزارتی پرورده ایرانو بر رو بردنی برنامه یک لجیر ناوی تست بسندگی زبان فارسی که لگال حلسنگاندنی جسته و آمادهی مندالان پیش لچون با قطابخانه انجام دادرد داواین لاندامانی کومالگای کردستان کرد که لهر رگایی که و دتوانن دجایتی خویان لگل امبریار در ببرنو برپرسیارتی خویان به نسبت دهاتوی کومالگاو نوی دهاتو بجی بگینن. لم بانگشت نامه دهاتوه زمان لهر ولاتو لنو هر نتوه یک ده وکو یک اک لتخمکانی پارستنی نتوه و پیکاتشوناس هجمرده کرد. مرووکان به زمانی دایکی خویان بیردکنوو توانه و پیوندی سرطایکانیان لرگه زمانی دایکی و نیشان دادن. مندالان وکو هستیارترین چینی کوملگاو لپیوندی لگل زمانی دایکی و فیر کردن به زمانی دایکی یکم قربانیکانی دستی رژیمی توتالیتری ایرانن. هلن پیوندی دا اندامانی کوملگا به تایبت باوکو دایک گرینگترین برپرسیارتیان برانبر به داهاتوی مندالان لأستویا. هر وحالن بانگشت نامه داهاتوا. یکیتی جنانی دموکراتی کردستانی ایران لسر اساسی مافی انسانی تاککانو با پشت بستن با جارنامه مافی مروف لو بروای دایکا جه بجه کردنی ام برنامه یا ده چه تخانه سرکوتی زیادری اندامانی کومالگاو نوی دا هاتو زررمندی سرکی ام پلانه یا. پاش بلاو کردنوی ام بانگشتن نامه یا خلکی کردستان با نردنو بلاو کردنوی ویدیو لمندالکانی خویانو هروها با برای وبردنی چالاکی گلی جیاواز حولی لقودانی حول نزوککانی رژیمی ایران بول لنیو بردینی زمانی نتو جیوازکانیان داوا. خوش ویستی تدایا شیرید آوی حیاتا گفت نقل و نباتا فیرد کردم خفایقون قلنایان کم فراموش حتا جمعره یک لچالکانی مدنی و سیاسی کرد لدروازه چون جوروی شاری کرماشانده للاین لباس شخصیکانی هیز انتظامیکانه و لپرسینه و لکولینه ویان لکرا. ماشینی جمعره یک لچالکانی مدنی و سیاسی کرد لدروازه چون جوروی شاری کرماشانده بو ماوی کجمیرک للاین لباس شخصیکانی هیز انتظامیکانی رژیمه و پیشی پیش جیره و لپرسینه ویان لکردون. هیوا محمدی، اجلال قوامی، تاهیر سنندجی، صباح رحیمی، اقبال مرادی و
فرهاد باغبانی لو چالاکه مدنی و سیاسی کرده بون که لپرسینه واین لیک راوا. ام چالاکانا سفرکی خویان بنی وصلی هشتا و گراونتا و شاری سنا. باوته یک اگل چالاکانی مدنی هزالی باش شخصی کن بو پیشگرتن لبرای و چونی ریو رسمی انجومنی پرپیدان و پیشکوتن پیشیان با چالاکانی مدنی لدروازی چون جوره و شاری کرماشان دا گرت. هر وها هزالی باش شخصی کن با چالاکانی مدنیان را گیاندوا. که هر تیزو ترشاری کرماشان بجه به هلنو بشون اجاوه و نبن. سمیناری که زانستی لسر فرهنگسازی لزمانی کردی دا با بشداری کمالک لزانایانی زمانو نوسران و سیاستوانانی هر چوار پرچه کردستان لشاری هولیر بره وچو. ایواره روژی هینی 24 جوزردن سمیناری که زانستی لسر فرهنگسازی لزمانی کردی دا للاین خالی جمیل محمد نوسر و لکولاری بواری زمانوانی لهوتل کپیتالی هولیر دا برای وچو. لم سمیناره دا شنده که حزبی دموکراتی کردستانی ایران بسر پرستی محمد صالح قادری بر پرسی پیوندی کردستانی کانی حزبی دموکراتی کردستانی ایران لهولیر بشداریان کرد. خالی جمیل محمد لم سمیناره دا باسی لچونیتی فرهنگ سازی زمانی کردی کردو. هر وها باسی لوا کرد که فرهنگ و ککانی زمانی کردی لباری شرووی و شکان ریزبندی و پیناسه کردن و کشیان هیو بروانگه یکی رخنگرانه و او بابتی تاوچوی کرد. جمیل محمد هر وها لسر هکارکانی دوباره بونوی حال زمانوانی کن لزمانی کردی دا اماجه بدو هکاری سترکی لوانه کپی کردنی فرهنگ و ککانی پیشوترو نبونی بابتی که لکولینوی رخنهی کرد. با وته نابراو لزمانی کردی دا تنیا 200 فرهنگوک هیو تا ایستا هیچ حولید با فرهنگ سازی زمان ندراوا. نابراو للیدوانک دا لگل حوال نری نواندی حوالی تیشک لسر مبستی پیکنانی سمیناری که لو چشنو کاری گریکانی رخ نگرتن لدوخی فرهنگ سازی لزمانی کردی دا وته. سپاس سمینارا بناوی فرهنگ سازی زمانی کردی دا د سرناوی وی د دیاره کومه بس جی ام تیشکه که روناهیه که بدن سر روشا فرهنگسازی د پرتوکخانه یا کردی ده جبر کو فرهنگسازی د زمانی کردی ده دروشه که لاواز و کفنشوب ده یه پیوستی اوی به لیکولین و رخنه هیا پیوستی ام بزانم کو فرهنگا کردی چندین لوازه چندین که ماسیت ده در باز دبن لگوری که پیوستی همه فرهنگه که آست بلند و گهشتی و گشتگیر و باش هیا و هاجی پیوستی همه بنارین رخنهی لسر فرهنگه کردی هنه شخود نافرو که سمیناری ده مبحثا گلک ریچاره یان کر به طایبتی دما که ام ایشه دزانن چاوایه و ام پشکنینا وی نخوشیه وی لاوازبونه دکن ایدی پیوسته که ام چارسری جیجیره ببینن چارسری او ودگره ارکن تاکه کسی که او ارکن تاکه کسی تکه فن آسته که بلند جوار زانستی و جوار هنری ده چارچوفه یا کار فرهنگسازیه ده اف یکم دویم که او ارکن تاکه کسی جی آلیکاری هف بکن که ببه ارکن بکوم جبوی که به هفره کاره که گشتی بکرند ویواری دیش بر که ارکن تا ارکن تا که کسی دواره فرهنگسازیه ده نبسودن وکا که ارکن گشتی بن جعالیه سیم ده جی پیوستی به دزگه و سازیان هیا که دزگه هین حکومی به طایبتی الهرم کردستانه یان جی لچه دفرندن به که دزگه و سازی بینه چه کرن جبو آلیکاری و پیشگریه کار فرهنگسازی زمان کردی ده جبو پیشخستن ویواری هلبت جبوی پیشخستن و پاراستن زمانی کردی. لکوتایج دا بشتر بوان برخنو تبینی و پرسیارکانیان لسر بابتاکا سمینارکان بنرختر کرد. افجی نابه. ایدی ام نجهیوه. اگر تی فرهنگ که یانج انسیکلوپیدیا یکی چه کش بوی تا همو تشتی تید بین او دایرت معارف جی تیره ناکه. اگر بردرای قامیشکانی گولی زریبارو دارستانکانی گوندی جیوار. بهوی اگردانی قامیشکانی گولی زریبار لشاری مریواندا، حوت هکتر لزلکانی امگولا سوتان. به پی راپورت تکل اجانسی هوالداری کرد پا دا بلاک راوتاوا چند راوچیک بو گرتنی پلور لگولی زره برده اگریان لقامی شکانی او گولا برداوا. برپرسی جنگ پارزی شاری مریوان لمپیواندی دا رای گیند. حوت هکتر لقامی شکانی گولی زره بر للاین راوچیکانه و اگری تی بردرو راوچیکانیش حالاتون. هل لمپیواندی دا شوی هینی 24 جوزردن درستان و لورگتانی گوندی جیوار سر به ناوچه هورامانی تخت اگریان تبردره. هاولاتیانی دانشتوی گوندی جیوار
با کنترل کردنی اگر کوتنوال لاله ورگو دارستانکانی آگونده داوایان لدانشتوانی گوندکانی بلبرو سلین کردوکه به هنیان آبچن. او اگر کوتنوایا حتی درنگانی کیشو دریجه هبو هاولاتیانی گوندی جیوار با کجانوی او اگر کوتنوایا داوای یارمتی دست بجیان لخلکو لین پیوندی دارکانی حکومت کردوه. سرچاوی کی آگادار لمبارو با آژانسی کوردپای راگیاندووە سر رای داواکاری ها ولاتیان للاین پیواندی دارکانی رژیم با کنترل کردنی او اگر کوتنویا پیان راگیاندون که هنوکه درنگو نتوانین یارمتیان بدین. ام سرچاوی هروها اوشی خستارو که دانشتوانی گندکانی جیوار بلبر و سلین حتا کاجمیری دوی شو خریکی کنترل کردنی او اگر کوتنویا بون. روتی گرانی شتومەکە سەرەکیەکان لە ئێراندا ڕووی لە هەڵکشانە و خەڵکی ئێران و بەتایبەت ڕۆژهەڵاتی کوردستان لەگەڵ کێشەی جددی بەرەو ڕووبوونەتەوە. بەپێی راپۆرتە بڵاوکراوەکان گرانی لە سیستمی ئابووری ئێراندا لە جێی کۆنترۆڵکردن ڕووی لە هەڵکشان بووە و لە دوای پەسەندکردنی گەمارۆ ئابووریەکانیش دژی ڕژیمی ئێران نرخی کەلوپەلە سەرەتاییەکان چەندین قات بەرز بووەتەوە. دابەزینی بەهای ڕیال لە بەرامبەر دۆلاردا بە یەکێک لە سەرەکی ترین هۆکارەکانی گرانبوونی نرخی خۆراک لە ئێران لە قەڵەم دەدرێ و لە ماوەی چەند ساڵی ڕابردوودا بەردەوام ڕیال بەهای خۆی لەدەستداوە. پارێزگاکانی ڕۆژهەڵاتی کوردستان ئەگەرچی گونجاوترین شوێنی بەرهەمهێنانی خۆراکیان لە بەشی وەرزێڕی و ئاژەڵداریدایە، بەڵام بەهۆی نابەرپرسایەتی کاربەدەستانی ڕژیمی ئێران بەشێک لە بەرهەمی خەڵکی کوردستان لە نێو دەچێ و ئەو بەشەکەی دیکەش لە ڕووی ناچاریەوە هەرزان فرۆش دەکرێ. لە بازارەکانی کوردستاندا نرخی کەلوپەلە سەرەتاییەکانی وەک گۆشت، برنج، ڕۆن، مریشک و شیرەمەنی بەردەوام ڕووی لە هەڵکشانە. تەنیا لە ماوەی یەک ساڵی ڕابردوودا هەتاکو ئێستا گرانی 511 لە سەدی پیاز، 228 لە سەدی ڕۆب، 100 لە سەدی شەکەر، گرانی 33 لە سەدی هێلکە و 93 لە سەدی ڕۆن چەند نمونەیەکی بچووکن لەم هەڵکشانانە. هەروەها هەندێک لە دوکانداران کەڵکاژوە لەو دەرفەتە وەردەگرن و کەلوپەلی خۆراکی بە چەند قات گرانتر بە خەڵکی ئاسایی دەفرۆشن. لەلایەکی دیکەوە گرانفرۆشی و نەبوونی چاوەدێری بەسەر نرخی شتومەکەکان لەلایەن ڕژیمەوە خۆی هۆکارێکە بۆ بەرزبوونەوەی زیاتری نرخەکان. هاوکات ڕۆژهەڵاتی کوردستان ئەگەرچی وەک جەمسەرێکی بەرهەمی میوە ئەژمار دەکرێت، بەڵام نرخی میوە و تەڕەکاڵ لە بازاردا ڕێکۆردی شکاندووە. ئەمەش لە کاتێکدایە کە دوکانداران دەڵێن ئەم نرخە لە دوکانێک بۆ دوکانێکی دیکە جیاوازە. گرانبوونی سەرەکی ترین پێداویستیەکانی خەڵک لەوانەش نان، شیرەمەنی، قەند و چای و هەتا دوایی کێشەیەکی زۆری بۆ خەڵک دروست کردووە. ئەو کێشانەش لە جێی چارەسەرکردنیان تەنیا لە نێوان وادە و بەڵێنی کاربەدەستانی ڕژیمدا هەڵاوسرا و ماونەتەوە. بەهۆی قەیرانە نێوخۆییەکانی ئێران و بەتایبەت قەیرانی ئابووری و گرانبوونی بەهای شتومەکەکان لە بازارەکان و گوژارەکانی سەرخەڵکی ئەو وڵاتە و کەمتەرخەمی دەسەڵاتدارانی ڕژیمی ئیسلامی لە هەمبەر دۆخی داسەپاو بەسەر ئێران، مانگی ڕەمەزانی ئەمساڵ بە بەراورد لەگەڵ ساڵانی ڕابردوو زۆر دژوارتر بەڕێوەچوو و گوشارەکانیش لە سەرخەڵ زۆر بەربڵاوتر بوون. وێڕایەوەی کە گرانی و قەیرانەکان زۆر لە ڕادەبەدەر باڵیان بەسەر ئێراندا کێشاوە، بەرپرسانی ڕژیم لە زیاتی بەهاناوەچوونی خەڵکی لە قەوماوی وڵاتی ئێران و یارمەتیدانی خەڵکی هەژار و دابینکردنی پێداویستیەکانیان، پێداویستیەکانی وەکو برنج، مریشک، گۆشت، ڕۆن و هەتا دواییان ڕەوانەی وڵاتانێکی وەک سووریا، لوبنان، یەمەن و ناوچەکانی فلستین و هەروەها ڕادەستی گروپە میلیشیایەکانی خۆی دەکرد. ئیماراتی یەکگرتووی عەرەبی ڕایگەیاندووە کە جەواد زەریف وەزیری کاروباری دەرەوەی ڕژیمی ئیسلامی ئێران جێگای باوەڕ نییە. ئەنوەر قەرقاش وەزیری ڕاوێژکار لە کاروباری دەرەوەی دەوڵەتی ئیماراتی یەکگرتووی عەرەبی ڕۆژی هەینی 24 جوەزەردان لە پەیامێکی تویتێریدا وتی متمانە و باوەڕی وەزیری کاروباری دەرەوەی ڕژیمی ئێران بەرەو لێنێوچوون دەڕوات. ناوبراو هەروەها ڕایگەیاند پەیوەندی یەکگرتووەکان جێگری ڕاستەقینەی سیاسەتە سازەندەکان نییە، دەرچوون لە دۆخی قەیرانەوی ئێستا پێویستی بە کاری زیرەکانە هەیە، نە قسەگەلی پوچەڵ. ئەم هەڵوێستەی بەرپرسی باڵای ئیمارەت ڕۆژێک دوای جەختکردنەوەی ئەمریکا لەسەر ڕۆڵی ڕێژیمی ئێران لە هێرش بۆ سەرنەوتکێشەکان لە دەریای عوماندا هاتە گۆڕێ.
امانه لحالک دایه که هیچ کم لبرپرسانی بالای رژیمی ایران لجیهان دا جای متمنه نینو همو جیهان ام برپرسانه با پشتیوانی تندو تیجی و تروریزم دناسن. هر لم پیوندیه دا جرمی هانت وزیر کاروباری دروی بریتانیا روژیهینی 24 جوزردن با رادیوی بی بی سی را گیند دولتی بریتانیا هوکاریک بارات کردنوی ادعاکانی امریکا لباری توان برکردنی رژیمی ایران لتقان نوی دونوت کش لدریای عمان دا نبینید. روشی خراپی ایران و رخنه توندی برپرسان رژیم لیکتر. پیشنجی هینی شاری قم به شوازی که توند رخنه لبرپرسان رژیم گرد. روژا این 14 حزیرانه پیشنمیج باجار قمه حجت الاسلام مشتبا زلنور ده خطبه خود وها گود. روشا آبوریا خلکی ولاد تو باشنینه. او ولاتی راست پرسکره کم بی سینور دوار آبوری ده هاتنه و آجزیان ده بینن. لی حیانه ها تو برپرسه که لهمبر آریشه این آبوری یه ولاد ده خودی در نکتیه. هرواساوی برپرسی رژیم گود ولاد در روشه که آلوز آبوری ده در باسته به او آریشه این ولاد بی سینورن. لی آریشه این وها بوهن برپرسان تو مهم نینه و دوی در حقی ده تو حوله که بو چاره سرکرن آوان نادن. بریتانیا سپای پاسدارانی به هیرش بوسر پاپورانوت کشکانی زریای امان زنی. وزیری دروی ولاتی بریتانیا رای گیند. سپای پاسداران دستی لیدانی پاپورانوت کشکانی زریای امان هبو و هیچ دولتی که دیگه به برپرسی او هیرشا نزنین. وزیری دروی بریتانیا رای گیند سپای پاسداران دستی لیدانی کشتی نوت کشکانی دریای امان هبو و هیچ دولتی که دیگه به برپرسی او هرشان نازانین. زیرمیهان لبیان نامکی دا دوپاتی کردوا که آکامی هلسنگاندنی هرش با سرکشتی نوت کشکان برپرسایتی او هرشا به دلنیایی و به شکل دزگاه نزامیکان رژیمی ایران بوا. به پی او بیان نامیا او هرشان لسر بنامی سرچشنی رفتارکانی ایران روی داوا که امج مترسیه که گوره با سر نوتکا. او لدوان زیرمیهان لسر هلسنگاندنی راستوخوی دولت بریتانیا سبارت بارو داوا بو را گیاندوا. کبابتک روژی هینی بریاری انزام دانی دراوو لهمان کد دا رای گیان بو کولاتی امریکا هاو پیمانی ایمه یا پیویز نکد باور بو هلسنگانه نکن. دوین حوال ستادی فرماندهی ناوندی ولایت یگرتوکانی امریکا رای گیاند که با دوی هرشکن با سر نوت کشکن اولاتا ناوگانی کی نوی با نو چکدنه رید. استادی فرماندهی ناوندی ولایت گرتوکانی امریکا سنتکم لبیانی یک دا رای گیان که امریکا حظی بشارکی نوین لناوچک دانیا بلان بو برگری لبرجواندی کانی ولاتکی که یک لوان آزادی کشتیرانیا ناوگانی که نوی بو کندو دنیرید. به پی را گندراوی سنتکم ناوگانی میسون لرگای دریای عمان دایا. ارول برون و تبیجی سنتکم پیشتر باسی لوکر بو که امریکا و شرک کانی لناوچک دا بو برگری لبرجواندی کانی خویان هولی پیویست انجام دادن. نوبرو هر وها باسی لوا کرد بو که هرشکان روژی پین شما 23 جوزردن و سردو کشتی نوت کش لدریای عمان دا هرشه یکی اشکراب و آزادی نونتوی کشتی رانی و آزادی بازرگانی ها. هر وها پاتریک شاناهان سرپرستی وزارتی برگری امریکا هرش بو سر اودو نوت کشه لدریای عمان دا به کشه یکی زیهانی نو بردو. رای گیاند امریکا لحولی او دایا که گرتوی یکی زیهانی بو برنگاری لگل ام کشه یا پیک بینید. رژیمی ایران که للاین امریکا به هیرش کردن با سر نوت کشکن تومد برکراو و للای که دی کشوا ملیشیات سکدارکان حوسی که للاین رژیمی ایران و پشتیوانان لیده کرد لچند روژی را بردوه چندین هیرشان با سر عربستان انجام داوه. هر لم پیوندیه دا خالد بن سلمان جگری وزیری برگری عربستان روژی پین شما 23 جوزردن ودبوی رژیمی ایران تنیا لاینکا کراشکاوانه بدوی تکدانی دوخکیو با کلگ ورگرتن لموشککانو فروکا به فروکوانکان دامزراوکان عربستانو خلکی به تاوان کلکار نظامی دانین دکات آماند. خوشویستان به یارمتی هاوکارانم گشتی هاوالکانی امرومان پیشکش کردن. اوش دتوانن لرگه تورک ملایتی کانوا هاوالو زنیاریکانی خوتان بو ایمه بنیرن. تا دیداری کتر هر شادو بختور بن.